ئازیزان و خۆشەویستان، سڵاوتان لێبێ، لەگەڵتان بەردەوامین و تەوەری ئەمڕۆمان باس لە دوان لە نەخۆشیە دەروونیەکانەکە کە ئەوانیش خەمۆکی و دڵەڕاوکێن. هەموومان ساتێک لە ساتەکانی ژیانمانا تووشی ئەم حاڵەتانە ئەبینەوە، بە بۆنەی ڕووداوێک، بە بۆنەی کێشێک یاخود گیروگرفتێکی ڕۆژانەمان. ئەمە ئاساییە تا ئەو کاتەی کە کاتێکی کەمە خایەنێ، بەڵام کاتێک کە دوور و درێژە بێتەوە کار ئەکاتە سەر کاروبارەکانی ڕۆژانەت، کار ئەکاتە سەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەگەڵ کەسانی دەوروبەرە، ڕەنگە پێویست کا سەردانی پزیشکێکی دەروونی بکەی. ئەگەرچی ئەم حاڵەتە ڕەنگە لە ئێستادا زۆر باو نەبێ و شتێکی نامۆ بێ کاتێک کەسێک سەردانی پزیشکێکی دەروونی بکات، بکەوێتە بەر قسە و قسەڵۆکی کۆمەڵگە، بەڵام هەدەفی بەرنامەکەی ئێمە و کۆمەڵێک بەرنامەی تری هاوشێوە ئەوەیە کە ئێمە ئەو پەیامە بگەیەنین کە سەردانیکردنی پزیشکە دەروونەکان شتێکی زۆر ئاسایی بێ، وەکو چۆن کاتێک کێشەت لە هەر ئەندامێکی جەستە دەبێت، چاوەکانت یاخود گەدەت یاخود گورچیلەت یاخود هەر شوێنێکی ترت کێشەیە بێت، تۆ پێت خۆشە چارەسەر وەرگری، پێت خۆشە بچیتە لای پزیشک، پێویستە بۆ نەخۆشە دەروونەکانیش بە هەمان شێوە بێ. هەر بەو مەبەستە پێمان باشە ئەمڕۆ باس لە دوان لە نەخۆشە دەروونەکان بکەین، ئەوانەش خەمۆکی و دڵەڕاوکێن، بزانین خەمۆکی چیە، دڵەڕاوکێ چیە، ئەو هۆکارانە چین کە ئەم حاڵەتانە دروست دەکەن و نیشانەکان چین کە بە نەخۆشەکەوە دیارن، دواتر باس لەوە دەکەین چۆن بتوانین کۆنترۆڵی بکەین و چۆن بتوانین چارەسەر لای پزیشک وەربگرین. لە بەشێکی تری دیمانەکەمانا ئەو پرسیارانە ئاڕاستەی دکتۆرەکەین کە ئێوە بە ئێمەتان ناردووە بۆ هیوای کە بتوانین گونجاوترین وەڵام بە ئێوە بدەینەوە. ئەمانە و زیاتر گفتوگۆ دەکەین لەگەڵ زۆر بەڕێز. دکتۆر هێمن فاتح حەمەکەریم پزیشکی پسپۆڕی دەروونی، بەڵام سەرەتا دەچینە لای بایۆگرافییەکی کاک دکتۆر و دواتر گفتوگۆکان دەست پێ دەکەین. سڵاو لێبێ کاک دکتۆر، سەرەتا دەمەوێت لەوە دەست پێ بکەین بزانین پێناسەی زانستی خەمۆکی چییە؟ خەمۆکی یەکێکە لە نەخۆشیە دەروونیە باوەکان کە ئەگەری تووشبوونی لە هەموو کەسێکا لە ماوەی ژیانیا هەیە و ئەم نەخۆشیە بریتیە لە دڵتەنگیەکی زۆر کە ئەم دڵتەنگیە کاریگەری و گرفتی ڕاستەوخۆ دروست ئەکا بۆ ژیانی کەسەکە و یەکێکە لەو نەخۆشانەی کە نەخۆشیانەی کە بە نزیکەی 300 ملیۆن لە 7 ملیار و 600 ملیۆن خەڵکە دووچار بوون. واتە ئەتوانین بڵێین لە 100 کەس نزیکی 7 کەس بۆ 8 کەس دووچاری خەمۆکی بوون. بەڵێ کاک دکتۆر، کاتێک کەسێک تووشی خەمۆکی بێت چ نیشانەیەکی پیاوە دەرەکەوێت یاخود هەستی پێیە کە یان دەوروبەرەکەی، ئەم نیشانانە چین؟ ئێمە بۆ دەستنیشان کردنی حاڵەتی خەمۆکی نۆ نیشانەی سەرەکیمان هەیە، ئەگەر هەر کەسێک لەم نۆ نیشانە پێنج نیشانەی هەبێ و ئەم نیشانانە ماوەی دوو هەفتە بەلایەنی کەمەوە بخایەنێ، ئێمە بە حاڵەتی خەمۆکی دەستنیشانێکەین. یەکەم نیشانە ئەوەیە کەسەکە دڵی تەنگە. ئەم دڵتەنگیە هەر دڵتەنگیەکی ئاسایی نیە، دڵتەنگیەکە کە لە زۆربەی ڕۆژەکانی هەفتەیا هەیەتی و لە ڕۆژەکەیا لە زۆربەی کاتەکان هەیەتی. وە یەکێکی کە لە نیشانەکان ئەوەیە کەمی چێژ وەرگرتن. واتە کەسێک کە پێشتر بازاڕێکی کردووە، چووەتە بڵێین کۆنسێرتێکەوە، جلێکی کڕیوە، دڵی پێی خۆش بووە، ئێستا کە ئەو شتانە ئەکاتەوە بە هەمان شێوە دڵی پێی خۆش نیە. واتە لەو شتانەی کە مایەی دڵخۆشی ئینسانن، کە ئەم بەسەری دێت دڵی پێی خۆش نیە یا کەمتر لە جاران دڵی پێ خۆشە. نیشانەیەکی تری بریتیە لە تێکچوونی خەو. ئەوانەی کە دووچارن بە خەمۆکی گرفتی خەویان ئەبێ. لە زۆربەی زۆری حاڵەتەکان خەویان کەم ئەبێتەوە. شێوازی کەمبوونەوەکەش یا ئەوەتا بۆنە درەنگ خەوی لێکەیە، یا خەوەکەی بچڕ بچڕە، یا بەیانیان زوو خەبەری ئەبێتەوە و خەوی لێ ناکەوێتەوە. لە هەندێک کەسی کەمیانە خەویان زۆر ئەبێ. زۆربەی کاتەکان بە خەوە ئەبەنە سەر. هەندێکیان وەکو کەمێک وەکو دەربازبوون لەو گیروگرفت و ناڕەحەتیانەی هەیانە ئەیانەوێ کاتەکانیان بە خەوە بەرنە سەر. یەکێکی تر لە گرفتەکان گرفتی کەمبوونەوەی ئارەزووی خواردن لە زۆربەی زۆری کەسەکانە و لە هەندێک کەسی کەمیشا ئارەزووی خواردنیان زۆر ئەبێ خوو ئەیەنە خواردن و کێشیان زیا ئەکا. هەر بەهۆی ئەم کەمبوونەوەی ئیشتیهای خواردنەوە یاخود زێوربوونەوە گۆڕانی کێش ڕوو ئەیا. واتە کەسێک کە حاڵەتی خەمۆکی هەبێ ئەگونجێ لە ماوەی مانگێکا چەند کیلۆیەک لە کێشی کەم بێ یا زیا بێ. یەکێکی تر لە نیشانەکانی حاڵەتی خەمۆکی بریتییە لە هەستی ڕەشبینی و بێهیوایی. ئەوانەی کە دووچاری خەمۆکی ئەبن بیرکردنەوەیەکی نەرێنییان هەیە بۆ ڕووداوەکانی چواردەوری ژیانیان. تووشی ناڕەحەتییەکی کەم ئەبن، خۆیان بە با بڵێین بە شێوازێک یەتە پێشچاو کە ئەڵێن هەموو ناڕەحەتییەک، هەموو کارەساتێ تووشی ئێمەیە، ئێمە ئەبێت. ئێمە کەسێکی بەدبەختین. ئێمە کەسێکین ناتوانین بەسەر ئەم گرفتانەیا زاڵ بین. ئەمە کۆتاییە. واتە بێهیوایی و ڕەشبینییان هەیە. یەکێکی کەش لەو نیشانانە ئەوەیە تا هەستی تاوان، هەستکردن بە تاوان. لاوانەیە. بۆ نمونە حاڵەتێکی زۆر زۆر ئاسایی ڕووی یاوە ئەو لێی ئەبێ بە شتێکی گەورە و لە مێشکی خۆی هەر لێکی ئەیاتەوە هەست بە تاوانێکی زۆر ئەکا بۆ نمونە لەوانەیە قسەیەکی بەسیتی کردبێت بەرامبەر کەسێک هاوڕێکەی لێ خۆش بووە بە ئاسایی وەریگرتووە ئەم هەر بیری لێکاتەوە ئەڵێ من تازە دڵم ڕەنجانووە من تازە پەیوەندیەکەمان تێکچووە. یەکێکی کە لە نیشانەکان ئەوەیە گۆڕانکاری لە وزەی ئەو کەسە ڕوو ئەیا، وزەی دەروونی و وزەی جەستەییش. بۆ نموونە لە زۆربەی زۆری کەسەکان خاوخلیچکە بن، ئیش و کاری ڕۆژانەیان پێ ناکرێ، ئیشێکی بۆ نموونە ماڵەوەیە، ئیشێکی فەرمانگەیەکە لەبەرچاویان ئەبێ بە شتێکی زۆر گەورە. یەکێکی کە لە نیشانەکان بیری مردن و خۆکوژییە. ئەوە یەکێکە لە نیشانە قورسەکان و لە حاڵەتی خەمۆکی تونددا ڕوو ئەیا. کەواتە ئەگەر ئەم نیشانانە کەسێک لانی کەم پێنج نیشانەی هەبێ و ماوەی دوو هەفتە بە لانی کەمەوە بخایەنێ پێی ئەڵێن حاڵەتی خەمۆکی. زۆر باشە کاک دکتۆر ئەمەوێ بزانم توشبوون بە خەمۆکی شتێکی ڕێژەییە واتە پەیوەندی هەیە بە ڕەگەز و تەمەنەوە یاخود نەخێر هەموو مرۆڤەکان وەکو یەک ئەگرێتەوە؟ دەربارەی ڕەگەز، لە ڕەگەزی مێ بە ڕێژەی دوو ئەوەندە زیاترە وەکو لە ڕەگەزی نێر، بەڵام دەربارەی تەمەن نەخێر لە هەموو تەمەنێکا ئەگەری ڕوودانی هەیە، واتە ئێمە حاڵەتی خەمۆکی ئەبینین لە مناڵێکی بچووک چەند ساڵە و حاڵەتی خەمۆکی ئەبینین لە کەسێکی پیری بۆ نە 70 80 ساڵە و لە هەموو تەمەنێکا ئەیبینین وەکو تەمەنەکان وەکو ئایین وەکو مەسەلەی کەلتور ئەمانە کاریگەریەکی ئەوتۆی نییە یانی لە هەموو ئەوانە ئەیبینین بەڵام لە ڕەگەزا لە ڕەگەزی مێ زیاترە. بەڵێ کاک دکتۆر ئەو هۆکارانە چین کە واکەن کەسەکە توشی خەمۆکی بێت بە گشتی؟ بێ گومان هۆکاری زۆرە یەکێ لە هۆکارەکان هۆکارە بایۆلۆجیەکانە بۆ نمونە هۆکاری با بڵێن نەخۆشی بڵێن کەسێک کە دووچاری گرفتێکی نەخۆشیکی توندی جەستەیی بووە وەکو بڵێن شێرپەنجە یاخود غودە یاخود یەکێکە لە هۆکارە بایۆلۆجیەکان هۆکاری بۆ ماوەییە کەسێک بۆ نمونە دایک و باوکی حاڵەتی خەمۆکی ئەم ئەگەری توشبوونی زیاترە یاخۆ هەندێک جار دەرمان، هەر لە ناو هۆکارە بایۆلۆجیەکان وەکو هەندێک کەس کە نەوعێک لە جۆرێ لە دەرمانی درێژخایەن ئەخۆن، هەندێک دەرمان هەیە کە ئەگەری توشبوون بە حاڵەتی خەمۆکی زیاتر ئەکا. یەکێکی تر لەو هۆکارانە بۆ نمونە ئەوانەی کە لە گەنجەکانە، لە هەندێک کەسی گەنجا کە بڵێین دەرمانی مادەی هۆشبەر بەکارئەهێنێ ئەگەری توشبوونیان بە حاڵەتی خەمۆکی زیاترە. ئەمە هۆکارە بایۆلۆجیەکان. هۆکاری دەروونیشمان هەیە. بۆ نمونە گیروگرفتی ژیان، بۆ نمونە لەدەستدانی پەیوەندی، هەروەها بۆ نمونە شکاندنەوەی کەسێک، بریندارکردنی زۆر، ڕووبەڕووبوونەوەی فشاری دەروونی توندی ڕۆژانە کە ئەو کەسە نەتوانێت بەسەریا زاڵ بێ، ئەمەش یەکێکە لە هۆکارەکان. هۆکاری کۆمەڵایەتیشمان هەیە وەکو گرفتی خێزانی، گرفتی کۆمەڵایەتی، بوونی هەڕەشە و مەترسی لەسەر ئەو کەسە، ئەمانە کۆمەڵێکی کەن لەو هۆکارانەی کە ئەگەری تووشبوون بە خەمۆکی زیاد ئەکەن. بەڵێ کاک دکتۆر وەکو باسمان کرد نەخۆشە دەروونیەکان هەم کاریگەری لەسەر کەسەکە خۆی بێ هەم لەسەر دەوروبەرەکەی. بەڵێ. دەمەوێ بزانم ئەو مەترسیانە چیە کە کەسەکە ئەگەری هەیە لەسەر خۆی دروستی بکا یاخود لەسەر دەوروبەرەکەی دروستی بکا؟ بەڵێ. ئەو مەترسیانەی کە لەسەر خودی کەسەکە هەیە یەکێک لە مەترسیەکان مەترسی خۆکوشتنە. وەک باسمان کرد یەکێ لە نیشانەکانی حاڵەتی خەمۆکی بیری خۆکوژییە. ئنجا ئەگەر ئەو کەسە خەمۆکیەکی توندی هەبێ، ئەگەر پشتگیریەکی بەهێزی کۆمەڵاتی نەبێ، ئەگەر بە دوای چارەسەرا نەڕوا، ئەگەر سڵ بکاتەوە لەو لەکەی کۆمەڵایەتی کە لەسەر حاڵەتی دەروونی هەیە، ئەگەری ئەوەی هەیە کە ئەو کەسە پەنا بەرێتە بەر خۆکوژی. ئەمە یەکێکە لە مەترسیەکان. یەکێکی تر لە مەترسیەکان خۆپشتگوێ خستن. ئێمە نەخۆش ئەبینین کە جاری وای حاڵەتی خەمۆکی توندی هەیە. ئەم خەمۆکی توندە وای لێکا کە ئەو کەسە بۆنە نان ناخوا، ئاو ناخوا، وشک ئەبێتەوە. هەندێک جار گورچیلەکانی تووشی سست بوون ئەبێت. ئەمە وەکو خودی مەترسی لەسەر کەسەکە. مەترسی بۆ چواردەور. بۆ نمونە دایکێک خەمۆکیەکی توندی هەیە هەندێ جار بەوەی خەمۆکیەکەوە بڵین تەحەمولی کەمە بێتەوە با بڵین توانای زاڵبوون بەسەر تووڕەبوونی خۆیان کەم ئەبێتەوە ئەو کاتە ئەبینین حاڵەتی وابوونە دایکەکە سەرەکی لە مناڵەکانی ئەیە ئەزێتیان ئەیا. ئەو مناڵەش ئەگەری توشبوونی بە خەمۆکی زیاتر ئەکا، ئەگەری ئەوەی هەیە کەسایەتی لاواز بێ. یەکێکی تر لە گیروگرفتەکان ئەوەیە کە وەکو چۆن بڵێین مەترسی بۆ چواردەور، هەندێک جار بۆ نمونە ئەو کەسە کە بیری خۆکوژی هەیە جاری وا هەیە بیر لەوە کاتەوە ئەزێتی کۆمەڵێک خەڵکی تر با و پاشان ئەزێتی خۆی با. ئەمەش یەکێکەکەیە لەو مەترسیانە. بەڵێ کاک دکتۆر وەکو باست کرد پێشتر کێشە دەروونەکان یاخود خەمۆکیەکان لە ئەتوانین بڵێن لە کۆمەڵێک level ی نزمەوە دەست پێکات تاکو بەرزەکان. ئەمەوێ بزانم کەی بڕیار دەدرێت نەخۆشێک پێویستی بێ لە نەخۆشخانەیەکی چارەسەری دەروونی داخڵ بکرێ و دەست کرێ بە چارەسەرکردن بۆی؟ ئێمە سێ جۆری سەرەکی لە خەمۆکیمان هەیە، خەمۆکی بە پلەی کەم، خەمۆکی بە پلەی مامناوەند و خەمۆکی بە پلەی توند. ئەگەر خەمۆکی بە پلەی کەم بێ، کەسەکە بە شێوازێکی ژیانی تەندروست وەکو وەرزشکردن، وەکو خەوی ڕێک، وەکو خواردنی ڕێک، وەکو بەهێزکردنی پەیوەندی کۆمەڵایەتی، وەکو قسەکردن لەگەڵ کەسە نزیکەکانی خۆی، وەکو هەوڵدانی گیروگرفتەکانی، بەمانە ئەتوانێ بەسەریا زاڵ بێ، پێویستی بە پزیشکی دەروونی و توێژەری دەروونی نییە. ئەگەر خەمۆکیەکەی مامناوەند بێ ئەو کاتە پێویستی بەوەیە بۆنە توێژەرێک قسەی بۆ بکا، جەلساتی دەروونی بۆ بکا. بەڵام ئەگەر خەمۆکیەکەی توند بێ ئەو کاتە ئێمە ناچارین کە دەرمان بۆ ئەو کەسە بەکار بێنین و بێ گومان دەرمانەکەش کاریگەرە و چارەسەرێکی بنەڕەتی ئەکات. ئەی کاک دکتۆر ماوەی بەکارهێنانی دەرمانەکان چۆنە؟ تا چەند ئەگەر بەم دەرمانە بەکار بێنێ ئینجا تەئسیری لەسەر ئەبێ و چارەسەر ئەبێ؟ دەرمانەکان بە هێواشی ئیشەکە، کاریگەریەکانی لە بە نزیکەیی لە دوو هەفتە بۆ چوار هەفتە کاریگەریەکانی دەرئەکەوێ، واتە ئەو کەسە هەست بە باشی ئەکا، هەستەکا با بڵێن ژیانی گۆڕانکاری بەسەرا هاتووە، ئەمە وەکو سەرەتای دەرکەوتنی کاریگەریەکەی و ئەبێ ئەو کەسە بەکاری بێنێ تا ئەو کاتەی کە باش ئەبێ، ئیتر لەوانەیە بۆ نە سێ مانگ بخایەنێ، لەوانەیە حەو مانگ بخایەنێ، بەپێی با بڵێین هۆکاری کەسەکە خۆی، هۆکاری ژینگەیەکان، هەموو ئەوانە حساباتی خۆی هەیە و هەر کاتێک ئەم کەسە بەردەوام بوو لەسەر دەرمان و حاڵەتەکەی بە تەواوەتی باش بوو گەشتە ئەو قۆناغەی کە ئیتر وەکو پێشووتری لێ هاتەوە حاڵەتەکەی نەما، هێشتا لە دوای ئەوەش ئەبێ ماوەی شەش مانگیکە ئەو دەرمانە بەکار بێنە، ئەمە بۆ ئەوەیە کە ئیتر بنەبڕ بێ، بۆ ئەوەیە کە جارێکی کە بۆی نەیەتەوە. زۆر باشە کاک دکتۆر پێم وابێ بە باشی توانیومانە خەمۆکی بگەیەنین با هەندێک باس لە دڵەڕاوکێ بکەم بزانین دڵەڕاوکێ چییە و چ جیاوازیەکی هەیە لەگەڵ خەمۆکیە؟ بێگومان دڵەڕاوکێ جیاوازی هەیە لەگەڵ خەمۆکی، بەڵام ئەتوانین بڵێن بە بەراورد بە حاڵەتەکانی تری دەروونی دڵەڕاوکێ زۆر لە خەمۆکیەوە نزیکە، چونکە ئەگەر ئێمە سەیری هۆکارەکان بکەین یەکێک لە هۆکارە سەرەکیەکان کەمبوونەوەی مادەی سیڕۆتۆنینە لە مێشک کە لە هەردوو حاڵەتی خەمۆکی و لە حاڵەتی دڵەڕاوکێش ئەو مادەیە کەم ئەبێتەوە و ئەو کەسە تووشی دڵەڕاوکێ بێ. یەکێک لە جیاوازە سەرەکیکانی دڵەڕاوکێ لەگەڵ خەمۆکی بوونی ترسە، ترسێکی لە ڕادەبەدەر. بێگومان هەموو لە ئێمە لە ژیانی ڕۆژانەمانا و لە هەموو تەمەنێکا تا ڕادەیەک ترس و نیگەرانیمان هەیە، بەڵام ئەگەر ئەم ترسە لە ڕادەبەدەر بوو، کاریگەریی توندی نەرێنی ڕاستەوخۆی لەسەر ژیانمان کرد، ئەو کاتە ئەبێت بە حاڵەتێکی دڵەڕاوکێ. ئەم دڵەڕاوکێیەش ئەگەر لە باسی نیشانەکان باسی بکەین، بێگومان ئەبینین کە لە دڵەڕاوکێ نیشانەی جەستەیی زۆرە. بۆیە زۆرێک لەوانەی کە با بڵێین زانیاریان نییە لەسەر حاڵەتی دڵەڕاوکێ، یاخود بڕوایان بە بە پزیشکی دەروونی و بواری دەروونی نییە، یاخود لەبەر لەکەی کۆمەڵایەتی و لەکەی دەروونی بە دوای چارەسەران ناڕۆن، ئەبینی کە چەندین پشکنین ئەکا، سەردانی چەندین دکتۆر ئەکا، ئەملا و ئەولا ئەکا، هێشتا هەر حاڵەتەکەی هەیە. نیشانە جەستەیەکانی حاڵەتی دڵەڕاوکێ بۆ نموونە، کەسەکە دەمی وشک ئەبێ، قوڕگی وشک ئەبێ، یەکێکە لە نیشانەکان ئازاری ئەبێ، هەندێ جار بەهۆی لەتاو ئازاری سەر و سنگ ئەناڵێنن، لە مناڵا ئەیبینین زیاتر بۆ نمونە هاواری ناوسکی ئەکا ئەڵێ ناوسکم ئازاری هەیە، پشکنینی بۆ کەی هیچ نییە، ئەبینی کە حاڵەتێکی دڵەڕاوکێی هەیە، ترسێکی هەیە، هاوڕێیەکی چیرۆکێکی ناخۆشی بۆ گێڕاوەتەوە، تەماشای فیلمێکی ترسناکی کردووە. یەکێکی تر بێجگە لە ئازار بۆ نمونە پێچ هاتن بە ناوسک و غازاتی ناوسک و ئەو نیشانانەی کە وەکو کۆڵۆن دەرەکەوێ و هەندێک جار پێڵن کۆڵۆنی دەماری کۆڵۆنی عەسەبی یا کۆڵۆنی دەروونی. یەکێکی تر لە نیشانەکان بۆ نمونە لە ئافرەتە تێکچوونی سوڕی مانگانەیە. هەروەها نیشانەی تریشی وەکو لێدانی دڵ خێرا بێ. هەندێک جار ئەو کەسە ئەڵێ ئەوەندە دڵم خێرا لێیە وا هەست ئەکەم دڵم هاتۆتە دەرەوە. وە هەروەها هەناسەیان سوار ئەبێ یانی هەناسەیان کورت ئەبێ هەناسەیەکی درێژیان بۆ نایە. یەکێکی تر لە نیشانەکان وەکو لەرزین یاخود سڕ بوون. دەستی ئەلەرزێ. دەستی سڕ ئەبێ. یا ئەو کەسە بۆ نموونە لە هەندێک کەسا ئەیبینین سەیرەکەی نینۆکی ئەخوا لێوی ئەگەزێ لێوی هەمووی برینار کردووە یا بۆ نموونە بەتایبەت لە ڕەگەزی ئافرەت بۆ نموونە قژی زۆر هەڵ ئەوەرێ ئەڵێ قژ بەسەرمەوە نەماوە. ئەمە کۆمەڵێکی نیشانەی زۆری جەستەییە کە ئێمە بەم نیشانانە ئەتوانین جیای کەینەوە لە حاڵەتی خەمۆکی. بەڵێ کاک دکتۆر تەبعەن بمانەوێ نەمانەوێ کۆمەڵێک شت هەن لە دەوروبەرمان وامان لێکەن کە ڕەنگە دووچاری خەمۆکی یاخود دڵەڕاوکێ ئەگەر کورتخایەنیش بێ تووشمان بکات چۆن بتوانین ڕێگری بکەین یاخود چۆن بتوانین وا بکەین کە ئەم حاڵەتە زۆر بەسەرمانا زاڵ نەبێت؟ بێگومان بۆ زاڵبوون یاخۆ خۆپارێزی لە هەر نەخۆشیکی دەروونی چ خەمۆکی چ دڵەڕاوکێ چ هەر حاڵەتێکی تر بێ پێویستە ئەو کەسە گرنگی بات بە کۆمەڵێک ڕێگا وەکو یەکێک لەوانە وەرزشکردن چونکە وەرزشکردنێکی ڕێک و بەردەوام وا ئەکات مادەی ئیندۆرفین لە مێشک زیابێ و ئەو مادەی ئیندۆرفینە دڵخۆشی بە مرۆڤ ئەگەیەنێ هەر بۆیە ئەوانەی کە وەرزشەوانن ئەڵێن ڕۆحێکی وەرزشیانەیە تەحەمولیان باشترە بۆ ئەو مادەیە وایان لێکا جگە لەوەی کە کاریگەری زۆریشی هەیە لەسەر جەستە کاریگەریەکی زۆری هەیە لەسەر دەروون یەکێکی تر لە ڕێگەکان خەو خەوی ڕێک بێگومان خەوی ڕێک بە تایبەت ئەگەر خەوێک ئەو نەریتە باشانەی خەوێکی دروستی تیابێ و ئەو کەسە مێشک و جەستەی ئەوەندە پشوو ئەیا ئەوەندە ئیسراحەت ئەکا کە دەروونێک و با بڵێن خوڵقێکی باشی بۆ ئەهێنێ. یەکێکیکە لەوانە خواردنی دروست. خواردنی میوەکان، خواردنی بۆ نمونە ماسی، دوورکەوتنەوە لەو خواردنانەی بۆ نمونە یاخو کەمتر بەکارهێنانی ئەو خواردنانەی کە لە ڕووی تەندروستیەوە زۆر باش نین وەکو جبس، وەکو پێپس با بڵێین خواردنەوە گازیەکان، وەکو fast food. ئەمە یەکێکە لە ڕێگەکان مەسەلەی خواردنی دروست. یەکێکێکە لە ڕێگەکان گرنگیدان بە پەیوەندی کۆمەڵایەتی بەتایبەت لەگەڵ ئەو کەسانەی کە با بڵێن دڵسۆزی تۆن و لەگەڵ ئەو کەسانەی کە متمانەت پێیان هەیە قسەکردن لەگەڵیانە کات بەسەربردن لەگەڵیانەوە ئەکا حاڵەتی دڵتەنگی و دڵەڕاوکێ کەم بێتەوە. هەندێک کەس نا، بۆ نمونە هەندێک کەس هەیە لاوانەیە هاوڕێشت بێ بەڵام ئەچیتە لای لەبری ئەوەی کە دڵنەواییت کا لەبەرەوەی کە بۆ نە قسەکانی ئەرێنی بێ بۆ نە سەرزەنشتت زۆر ئەکا یاخود بۆ نە ئەو شکێنێتەوە یاخود بە شێوازێکی وا قسە لە بۆ نە تەعلیقت زۆر لێ ئەیا بۆ ئەو حاڵەتانە ئەبێ پەنا برێتە بەر ئەو کەسانەی کە مورتاحی لەگەڵیان و متمانەت هەیە پێیان. یەکێکێکە لەو ڕێگایانەی کە ئەگەری کەمبوونەوە یاخو زاڵ زیاتر زاڵبوون بەسەر حاڵەتی دەروونییە ئەگەیەنێ بریتییە لە ئەوەی کە خولیاکان ئەو خولیانەی کە خۆت هەتە زیاتر پێوی خەریک بی. بۆ نمونە با بڵێین هەیە حەزی لە تەماشاکردنی فیلمە، هەیە حەزی لە شاخەوانی، هەیە حەزی لە ڕاوەماسییە. ئەڵێ دکتۆر بۆم نەکە من ئەو قولابە ئەبەم و ئەچمە سەر ئەو بەحرە نیو سەعات بە ڕاماسی مەشغوڵ ئەبم دنیام هەمووی لە بیر ئەچێتەوە ئەوەندە مورتاح ئەبم یا شاخەوانیەکەم ئەچمە سەر شاخەکە جەوێک وەرئەگرم هەوایەکی پاک هەڵەمژم هەموو خەم و خەفەت و ناڕەحەتیەکانم لە بیر ئەچێتەوە کەواتە ئەو خولیانەی کە هەتە کاتی زیاتر پێوە بەسەر بەرە باشە یەکێکی کە لە ڕێگەکان ئەمانە هەمووی ڕێگەی با بڵێین ڕێگە دروستەکان بوو. بەڵام هەنێک کەس هەیە بۆ زاڵبوون بەسەر ئەم حاڵتانە پەنا باتە بەر ڕێگەی غەڵەت. بۆ نمونە دڵتەنگیەکی هەیە پەنا باتە سەرەوەی بەرەوەی مەشروب زۆر زۆر ئەخواتەوە یا جگەرە ڕۆژی سێ پاکە جگەرە ئەخوا یا بۆ نمونە مەسەلەی هەیە ئەڵێ وەڵا خەوم لێ ناکەوێ ئەچم بۆ نمونە حەپی خەو وەرئەگرم لەم لا پایەکەم لەو لا پایەکەم بە حەپی خەو ئەخەوێت و وردە وردە وای لێ کەسەکە چونکە ڕێنمایی پزیشک وەرناگرێ لەوانەیە ئالوودە بێ لەسەری حاڵەتی واشمان زۆر بینیوە. حاڵەتە دەروونیەکەی هەم جەستەیشی. بەڵێ بەڵێ کەواتە ئەبێت دوورکەوتنەوە لە نەریت و خووی خراپ. باشە ئەو هەموو ڕێگانە وا ئەکا کەسەکە زیاتر زاڵ بێ بەسەرێ. زۆر باشە ئەی کاک دکتۆر لە ڕووی چارەسەری پزیشکیەوە دڵەڕاوکێش وەکو خەمۆکی هەمان چارەسەرن یاخود جیاوازن؟ چارەسەرەکانی ئەتوانین بڵێن نزیکن لە یەکەوە. بۆ نمونە بۆ چارەسەری خەمۆکی و بۆ چارەسەری دڵەڕاوکێش دوو ڕێگەی هاوبەشمان هەیە. یەکێکیان ڕێگەی قسەکردنە، قسەکردن پزیشکەکە قسەی بۆ ئەکا، نەخۆشیەکەی تێ ئەگەیەنێ، ئەینێرێتە لای توێژەرێکی دەروونی، توێژەرە دەروونیەکە ڕێنمایی ئەکا کە چۆن زاڵ بێ بەسەر خەمۆکیەکە، چۆن زاڵ بێ بەسەر دڵەڕاوکێکە، وەرزشی خۆخاوکردنەوە. کۆمەڵێک واجباتی ئەیاتێ، ئەمە یەکێکە لە ڕێگەکان. یەکێکی کە لە ڕێگەکان ڕێگەی دەرمانە کە دەرمانی چارەسەرکردنی خەمۆکی و دڵەڕاوکێش هاوبەشن و ئەو پرەنسیپانەی بۆ چارەسەری خەمۆکی باسمان کرد بە هەمان شێوە بۆ دڵەڕاوکێش هەمان پرەنسیپە، واتە کەسەکە ئەبێ بەکاری بێنێ تا باشە بێ و کە باشیش بوو ئەبێ شەش مانگیکە بەکاری بێنێ. هەندێک کەس هەیە ئەڵێ من دکتۆر من حەملم هەیە مناڵم لەسکایە ناتوانم دەرمان بەکار بێنم خۆ حاڵەتەکەشی زۆر توندە ئێمە تێ ئەگەیەنین کە بەڵێ لە کاتی سکپڕیشا هەندێ دەرمان هەیە سەلامەتن و مەترسیەکانی ئەوەی کە تۆ خەمۆکیەکی توندێ هەبێ و چارەسەر وەرنەگری زۆر زیاترە لەوەی کە دەرمان وەرگری. بەڵام جیاوازیەکە لە چارەسەرێکی ترە ئەویش چارەسەر بە تەزووی کارەبایە. چارەسەر بە تەزووی کارەبا ئێمە لە حاڵەتی خەمۆکیەکی توندا ئەو خەمۆکیەی کە ئەگەری خۆکوژی زیاتر بێ، ئەو خەمۆکیەی کە وای لە کەسەکە کردبێ خۆی زۆر پشتگوێ خستبێ یا لە هەندێک خەمۆکیە کە نەتوانین دەرمانی بۆ بەکاربێنین چارەسەر بە تەزووی کارەبامان هەیە کە بە شێوای جەلسات هەفتەی دوو جەلسە یا سێ جەلسە بۆی بەکارێنین بەڵام لە حاڵەتی دڵەڕاوکێ ئەم جۆرە چارەسەرەمان نییە. زۆر باشە کاک دکتۆر دەست خۆش بێ. هاوکارانم ڕاپرسیەکیان بۆ ئامادە کردوون و لە هاوڵاتیانیان پرسیوە تا چەندێک بەلایانەوە ئاساییە کە سەردانی پزیشکی دەروونی بکەن لە کاتی تووشبوون بە حاڵەتە دەروونیەکان. بینەری ئەم ڕاپۆرتە بین و دواتر گفتوگەکانمان بەردەوام ئەکەین. هەنێ کات مرۆڤ بەهۆی بیستنی هەواڵێکی ناخۆش و کتوپڕ، دووچاری بارودۆخێکی دەروونی ناجێگیر ئەبێت. ئێمەش لێرە ڕای هاوڵاتیان وەرەگرین سەبارەت بەم حاڵەتە و نەخۆشیە دەروونیەکان. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی؟ کەس نییە تووشی نەبووبێ، بووە ئا. باشە ئەگەر ئەم حاڵەتە درێژەی خایاند، بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی بکەی بۆ وەرگرتنی چارەسەر؟ زۆر ئاساییە ئا. لە کۆمەڵگای ئێمەیا ئەگەر کەسێک سەردانی پزیشکی دەروونی بکات ئەڵێن ئەو کەسە چۆن ئەڵێی تێڕوانینێکی تریان هەبێ لەسەری. بەلای جەنابتەوانێ تا چەند ئاساییە؟ زۆر زۆر ئاسایە قەیچێکە کابرا تووشی حاڵەتێکی نەفسی بووە با بچێتە لای دکتۆر زۆر زۆر ئاساییە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی بەهۆی هەواڵێکی ناخۆشەوە بێت یاخود کارەساتێکەوە؟ چرا بەڵێ وا بوومە. ئەگەر ئەم حاڵەتە و درێژە بکێشێت بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی بکەی بۆ وەرگرتنی چارەسەر؟ وەڵا ئاساییە بەس من خەڵکی ئێرە نیم شایەد زۆر جوان لە من حاڵی نەبن بەڵام شتەکە ئینسان ئەگەر دەروونی گەورە بێ ئەتوانی خۆی مشکڵەکەی چارەسەز کا بتوانێ لەگەڵ کەسێکا دەردەدڵ بکا. کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی بەهۆی بیستنی هەواڵێکی ناخۆش بێت یاخود کارەساتێک؟ بەڵێ. ئەگەر ئەم حاڵەتە درێژەی خایاند بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی کەی بۆ وەرگرتنی چارەسەر؟ بەڵێ ئەگەر درێژە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی؟ ئەی تەبعەن هەموو خەڵک لەم کوردستانە تووشی حاڵەتی دەروونی ناجێگیرە ئەوە وەزعەکەیە کە ئەیبینی چۆن خەڵک تووشی ئەم حاڵەتە نابێ. ئەگەر ئەم حاڵەتە درێژەی کێشا بەلاتۆ ئاساییە خەڵک سەردانی پزیشکی دەروونی کا بۆ وەرگرتنی چارەسەری پێویست؟ ئاخر ئەم پزیشکانەی ئێرە باوەڕەکەی ئەوەنە و شتت لێ قورس دەکەن نەچی بەلایانە باشترە خۆ لەبەرئەوەی خۆم موجەڕبم. وەزعەکە ئاوا شتەکە و لێ قورس دەکات لە جیاتی تۆ ئەچیتە لای ئەم دکتۆرانەی دەرەوەی وڵات باوەڕەکەی نیو سەعات سێ چارەک دائەنیشێ لە لاو هەتا لێو تێگا ئەم دکتۆرانەی ئێرە بە جارێ دوو نەخۆش سێ نەخۆش ئەکاتە ژوورەوە شەلم کوێرم ناپارێزم نازانێ حاڵەتەکەی تۆ چییە مەفروز وایە تەشخیس بکا بزانێ لە چیەوە ئەم حاڵەتەو بۆ هاتووە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی؟ نەوەڵا یانی بەپێی کاتە بەس تا ئێستا شتێکی وام بەسەر نەهاتووە. ئەگەر کەسێک شتێکی وای لێ بەسەر بێت لەم کۆمەڵگای ئێمەیا تا چەند بەلاتەوە ئاساییە سەردانی پزیشکی دەروونی کە؟ زۆر ئاساییە زۆر ئاساییە سەردانی پزیشکی دەروونی بکە. ئەی ئەو کەسانەی کە سەردان نەکرێن زۆربەی کات لەلایەن چەند کەسێکی کۆمەڵگاوە نیشانەیەکی پرسیان ئەخرێتە سەر تۆ تا چەند ئەم بیرۆکەیە و لەلا هەڵەیە؟ وەڵا بیرۆکەیەکی هەڵەیە چونکە هەر کەسە و ژیانی خۆی پەیوەندی بە خۆیەوەیەتی ناکرێت تۆ کێشەیەکت هەبێ و کەسێکی بێ پرسیارێکی شتێکی کەت لێ بکات. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی بەهۆی بیستنی هەواڵێکی ناخۆش یاخود کارەساتێک؟ نەخێر. ئەی ئەگەر کەسێک تووشی حاڵەتێکی ناجێگیری دەروونی بوو تا چەند بەلاتەوە ئاساییە سەردانی پزیشکی دەروونی بکا؟ وەڵایی زۆر ئاساییە ئەو شتانە یانی بۆ نموونە کەسێک سەردانی دکتۆرێکە حاڵەتێکی نەفسی شتێکی خەتەری تیا تووشە بێ سەردانێکی پزیشکی کە زۆر ئاساییە بەلای منەوە. ئەو کەسانەی کە سەردانی پزیشکی دەروونی ئەکەن لە کۆمەڵگای ئێمەیان نیشانەیەکی پرس لەسەریان دروست ئەبێ خەڵک بە چاوێکی تر سەیریان ئەکا. ئەم بیرۆکەیە تا چەند بەلای تۆوە هەڵەیە؟ وەڵای هەڵەیە ئەو بیرۆکەیە بەلای منەوە لەبەرئەوەی کەسێ بۆ نمونە من بچم بۆ لای دکتۆرێ شتێ پێم ئەڵێن شێتی ئەڵێم چوم بۆ لای دکتۆری دەرونی مێشک و شتم تۆزێ ئاڵۆز بووە لە ناویەکە ئەڵێ تۆ شێتی دوا خەڵک و برادەر و شت واو پێڵن بەس خۆی ئەو هینە غەڵەتە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بووی؟ بەخوا لەوانەیە. ئەگەر ئەم حاڵەتە درێژە بخایەنێت یا واو لێکا نامورتاح بی بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی بکەی؟ وەڵای شتەکە جوانە سەردان کەی بەس ئیتر کە پێ بزانم مەسەلەن لەوانەیە نەخۆشیەکی تری هەبێت بەس دەتوانی چارەسەرەکە هەرەگە هەبێت کێشە نییە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بوویت؟ نەخێر. لە چ ڕوویەکەوە؟ بۆ نمونە قەلەقی بێت، خەمۆکیەکی کاتی بێت، کێشە و گرفتێکی ڕۆژانە. بێگومان هەموو کەسێک هەموو ئینسانێک تووشی کێشە و گرفت دەبێ، بەڵام تۆ بێ بزانی چۆن چارەسەرێک یان ڕێگایەک بۆ چارەسەرکردن. هەموو کەس تووش دەبێ بەڵام ئەبێ خۆت خۆت لەو شتانە بدزیتەوە یان هەنە شت هەیە خەمۆکی هەیە لە بیریکەی هەنە پلان هەیە بۆ ئیشەکان داینی ئەو ئیشانەی کە کێشەت بووە بێ بێ چارەسەریان کەی یان معلومە بێ هۆکارێکی بۆ دۆزی. هیچ کاتێک تووشی حاڵەتێکی نائاسایی دەروونی بوویت یا بارودۆخێکی ناجێگیر؟ نەخێر باوەڕ ناکەم شتێکی وا حاڵەتێکی وام بەسەر هاتبێ. ئەی ئەگەر کەسێک لە کۆمەڵگایا تووشی حاڵەتێکی ناجێگیر بوو دەروونیەن مورتاح نەبوو پێت باشە یا بەلاتۆ ئاساییە سەردانی پزیشک بکا بۆ وەرگرتنی چارەسەر؟ نا ئاساییە تەبعەن ئەبێت سەردانی پزیشک بکا بۆ چارەسەر کە گەشتە ئەو حاڵەتەی باری دەروونیەوە تەبعەن ئەبێت سەردانی پزیشک بکا پێویستە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی ناجێگیری دەروونی بووی؟ وەڵایی تر ئەگەر ئەو پرسیارتە زۆر گەر لە باری زانستی پزیشکیەوە بڵێ ئەوەی کە من بیستومە لە زەلامێکی ئوروپی ئەڵێ لە 95 خەڵکی ڕۆژهەڵاتی ناوەڕاست تووشی ئەو هەستە دەبن بەڵێ. ئەگەر کاتێک ئەم حاڵەتە درێژەی کێشا یا کەسەکە دەروونیەن نامورتاح بوو بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی کا؟ وەڵاهی نا پێم وانیە ئەبێ خۆی لەسەر خۆی ئیش بکا یەعنی مادام ئەبێ ئەو حاڵەتەی کە بۆی ڕوو دەدا خۆی پشکنینی بۆ بکا خۆی خۆی بناسێتەوە و بزانێ خەلەلەکە لە کوێدایە ئەتوانێ مسۆگەر بێ بەسەر ڕووداوەکە. هیچ کاتێک تووشی حاڵەتێکی نائاسایی بوویت دەروونیەن مورتاح نەبی؟ من نەوەڵا لە ژیانما گوێم ناوە ئێستای خۆم گوێ بە نیوەڕۆ نام دەروونیشم مورتاحە. ئەی ئەگەر کەسێک تووشی حاڵەتێکی نائاسایی دەروونی بوو تا چەند بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی کا بۆ وەرگرتنی چارەسەر؟ هەموو کوردستان ئەبێ بچێت سەردان کات هەموو کوردستان ئەبێ بچێت سەردانی دەروونی کات چونکی کەس لەسەر خۆی نییە ئیلا من نەبێ. هیچ کاتێک تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بوویت چ بەهۆی کارەساتێکەوە بێت یاخۆ هەواڵێکی ناخۆش؟ وەکو چی ئاخر با. بۆ نمونە لە پڕ هەواڵێکی ناخۆشە پێڵێن خوا نەخواستە. تەبعەن تووشی بووی کارەساتی دڵتەزێنەیە تووشی حاڵەتێکی ناخۆش دەکات بۆ نمونە تەلەفونێکە بۆ ئێڵەن ڕووداوی شوا ڕووداوە کارەساتێکی ناخۆش تووشە بێ. هیچ کاتێک بەهۆی ئەمەوە تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیر بوویت و ماوەیەکی خایاندبێ؟ نا تا ئێستا تووشی ئەو کارەساتە نەبووم. ئەی ئەگەر کەسێک لە کۆمەڵگایا تووشی بێت تا چەند بەلاتۆ ئاساییە سەردانی پزیشکی دەروونی کا بۆ وەرگرتنی چارەسەر؟ ئەوە ئەکەوێتەوە سەر کەسەکە خۆی یا دەوروبەری کەسەکە بە دەمیەوە بچن یا بە دەمیەوە نەچن یا ئەکەوێتەوە سەر کەسەکە خۆی ئایا ئەچێ یا ڕازیە یا ڕازی نییە ئەکەوێتەوە سەر کۆمەڵگاکە خۆی. هەنێ کات مرۆڤ بەهۆی بیستنی هەواڵێکی ناخۆش یاخود مانەوە لە بارودۆخێکی ناخۆشدا تووشی بارودۆخێکی دەروونی ناجێگیرەبێت کە ئەمەش ناکەوێتە چوارچێوەی نەخۆشیە دەروونیەکانەوە. ئێمەش لێرەدا ڕای هاوڵاتیانمان وەرگرت سەبارەت بەم حاڵەتە و هەروەها نەخۆشیە دەروونیەکان. سوپاس بۆ هاوکارم سمۆیا بۆ ئامادەکردنی ڕاپرسیەکە. کاک دکتۆر ڕای تۆ چیە لەسەر قسەی هاوڵاتیان؟ من گەشبینم لەبەرئەوەی ڕای زۆربەی هاوڵەتیەکان ڕایەکی گەشبینانەیە و دەرئەکەوێت کە گۆڕانکاری ڕووی یاوە لە شێوازی تێڕوانینی خەڵک بۆ نەخۆشیە دەروونیەکان. چونکە پێش پانزە 20 ساڵ خەڵک بۆنە شەرمی ئەکرد هەر بڵێ من نەخۆشیکی دەروونیم هەیە یاخود بڵێ من سەردانی پزیشکێکی دەروونی ئەکەم یاخود بە هەندێک ناو ناتۆرە و قسەی ناشرین ناوزەندیان ئەکرد بەڵام ئێستا با بڵێن گۆڕاوە خەڵک هۆشیارێکی زیاتری هەیە لە بواری دەروونی تەندروستی دەروونی. بێگومان ئەمەش ئەکەوێتەوە سەر چەندین هۆکار، یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە بۆ نمونە بوونی ئێوە لێرەیە، هەوڵی ئێوە لێرە کە ئەتانەوێت خەڵک وشیار کەنەوە، ئەمە یەکێکە لە هۆکارەکان، هۆکاری میدیایی یاخود هۆکاری ئەو پزیشکە دەرونیانەی کە لە ڕێگەی نووسین و لە ڕێگەی بۆ نمونە دایەلۆگ و لە ڕێگەی بەرنامەکانەوە هەوڵی هوشیارکردنەوەی خەڵک ئەیەن و بێگومان یەکێکی کەش لە هۆکارەکان هۆکاری خودی کەسەکان خۆیانە کە ئەخوێننەوە و بەدواداچوون ئەکەن و ئاستی ڕۆشنبیری و خوێنەواری زیاتر بووە. زۆر باشە کاک دکتۆر وەکو لە ڕاپۆرتەکە بینمان هاوڵاتیەک گلەی هەبوو ئەوەی کە پزیشکان هەنێ جار نەخۆشەکان ئەترسێنن یان ئەوەی کە کۆمەڵێک نەخۆش بەیەکەوە کاتە ژوورەوە قسەی بەڕێزت چیە بۆ ئەمە؟ ڕاستە ئەو قسەیە بنەمایەکی ڕاستی تێدایە ئەویش ئەوەیە کە بەداخەوە هەندێک جار ئەبینین بەڵام ئەوە نمونەیەکی کەمە کە چەندین نەخۆش بەیەکەوە ئەکرێتە ژوورەوە ئەمە ئەگەر حاڵەتێکی وا ڕووبا هیچ بنەمایەکی زانستی تیا نییە چونکە نەخۆش کە ئەچێتە لای پزیشکێک متمانەی بەو پزیشکە هەیە و ئەبێ هەموو شتێکی ئەو نەخۆشە چ لە پشکنین بێ چ لە قسەکردن بێ نهێنی بێ لە بەینی خۆی و پزیشکەکەیا. بەڵام تۆ ئەگەر نەخۆشێک بێتە ژوورەوە و نەخۆشێکی کەش لەو لا وەستاوێ ئەم نەخۆشە یەکەم ناتوانێ هەموو ئەو شتانەی کە خۆی ئەیەوێ بیڵێت. باشە دووهەمیشیان جاری وایە ئەو نەخۆشە لەوانەیە پێویستی بە پشکنینێ بێ بە بە فەحسێک بێ ئەو کاتە لەبەرچاوی ئەو نەخۆشە ناتوانێت ئەوی بۆ بکرێت. کەواتە ئەو شێوازە بە هیچ شێوەیەک نابێت کە چەندین نەخۆش بەیەکەوە ببینرێت، چونکە هەموو نەخۆشێک تایبەتمەندی خۆی هەیە، نهێنی خۆی هەیە، ئەبێ بە جیاجیا ببینرێت. ئەمە ئێستا ئەتوانم بڵێم زۆر زۆر کەم بۆتەوە و لەوانەیە بڵێین چەندین باڵێ حاڵەت حاڵەتی کەمە، یانی دیاردە نییە. و بێگومان ئەوەش بە دڵنیاییەوە بەرەو کەمبوونەوە ئەڕوا. زۆر باشە کاک دکتۆر ئێمە لە بەرنامەکەمانا هەمیشە پرسیاری خەڵکمان هەیە بۆ بەڕێزتان بۆ ئەمڕۆش کۆمەڵێک پرسیار هاتووە هیوادارم بتوانین جوابیان بەینەوە. یەکێک دەڵێت هەندێک جار کە لە ساڵیادی مردنی کەسێک یان حادیسەیەک نزیکەبمەوە چەند ڕۆژێک پێش ئەوە یان دوای ئەوە تووشی غەمباریەکی زۆر بە تاقەتێکی زۆر ئەبم ئایا ئەمە ئاساییە یاخود خەمۆکیە؟ ئەمە ئاساییە ئێمە ئەبێت خەمۆکی جیا بکەینەوە لە هەندێک حاڵەتی تری دڵتەنگی ئاسایی. بۆ نموونە چەندین حاڵەتی تری دڵتەنگی هەیە کە ئاساییە. بۆ نموونە یەکێک لەوانە کە کەسێک کە تووشی ڕووداوێکی هاتوچۆ بێ، بۆنە لە ئیشەکەی دەرکراوە، قسەیەکی ناخۆشی پێ وتراوە، کەسێکی لێ مردووە، فەترەیەک دڵی تەنگ ئەبێ و ئەم دڵتەنگییە ماوەکەی کەمە و زیاتر دڵتەنگیەکە دەربارەی خودی ئەو شتەیە، دەربارەی ئەو ڕووداوەیە و کاریگەری ئەوتۆی نییە لەسەر ژیانی کەسەکە، یانی هێشتا کەسەکە کەسێکی بەرهەمهێنە، هێشتا کاروباری ڕۆژانەی خۆی بەڕێ ئەکا. بەڵام ئەگەر ئەگونجێ ئەمەش ئەگەر زۆر بخایەنێ، ئەگەر ئەو کەسە هەوڵی چارەسەرکردنی نەیا، ئەگەر زاڵ نەبێ بەسەرا بێ بە خەمۆکی. سەبارەت بەوەی کە ئەو کەسە لە هەموو ساڵێک لەو کاتە بیر ئەکەوێتەوە، یاخو بۆ نمونە ئەوەی کە ئێستا ئێمە لە مانگی سیاین، بۆنە خەڵکی دەوروبەری هەڵەبجە و ئەو شوێنانەی کە کیمیاباران کراون، لە مانگی سێ تا ڕادەیە ماتەمینی و دڵتەنگی ڕایانەگرێ. بۆ؟ چونکە یەکێک لە سروشتەکانی مرۆڤ، یادگەی مرۆڤ یاخو یادی مرۆڤ پێڵێن context. Context ئەوەیە کە تۆ کاتێ ئەچیتە هەمان بارودۆخەوە یا ئەچیتە هەمان بەروارەوە بیری ئەو ڕووداوەت ئەکەوێتەوە. بێگومان ئەوە کاتێکە کە ڕووداوێک کاریگەری زۆری هەبێ لەسەر ئەو کەسە. بۆ نمونە لای ئێمە هەڵەبجە، لە بۆنە لە ئەمەریکا ڕووداوی سێپتەمبەر کە ئەو کە ئەگانە ئەو حەدە، ئەگەنە ئەو بەروارە بیری ئەو حەدەسەیان ئەکەوێتەوە. لەبەر چی؟ لەبەرئەوەی کە زۆر کاریگەری هەبووە لەسەریان و ئەمەش یەکێکە لە پرۆسەکانی مێشک کە پێڵێن context memory. زۆر باشە کاک دکتۆر. کەسێکی تر ئەڵێ زۆر بیر ئەکەمەوە شت لێکەیەمەوە هەندێک جار تووشی دڵەڕاوکێیەکی زۆر ئەبم چارەسەر چیە و چۆن بتوانم کۆنترۆڵی کەم؟ ئەگەر تەنها بەس زۆر بیرکردنەوە بێت و نەگەشتبێتە ئەو ئەو حەدەی کە ئەو گرفتانەی بۆ دروست کردبێت ئەو کاتە یەکەم بە ڕێگەکانی کە باسمان کرد لە وەرزشکردن لە خۆ سەرقاڵکردن لەوەی کە برەو با بە خولیاکانی خۆی لەوەی کە قسە بکا لەگەڵ هاوڕێ و کەسە نزیکەکانی خۆی لەوەی کە چوونە دەرەوەی هەبێ لەوەی کە پشوویەک وەربگرێ چونکە ئێمە بێگومان چۆن شەکەتی جەستەیمان هەیە شەکەتی دەروونیشمان هەیە. چۆن کرێکارێ لە بەیانیەوە تا ئێوارێ کە ئیش ئەکا جەستەی شەکەت ئەبێ، ئەگەر کەسێکیش. کار و کاروباری ڕۆژانەی ئەوەندە سەرقاڵ بێ پێوەی و ئەوەندە بێ ماوە بێ بێ مەجال بێ کە نەتوانێ ئیسراحەتێ بکا، نەتوانێ جێ وەربگرێ و فەترەیەکی زۆر بخایەنێ، ئەگونجێ تووشی شەکەتی دەروونی بێ. کەواتە وەرگرتنی پشووێک، سەفەرکردنێک، وا ئەکا ئەو حاڵەتی زۆر بیرکردنەوە و دڵەڕاوکێی کەمتر بێتەوە. ئەگەر هەموو بەمانە چارەسەر نەبوو ئەو کاتە ئەبێ بەدوای چارەسەرا بڕۆن. زۆر باشە کاک دکتۆر کەسێکی تر ئەڵێت زۆر زوو توڕە ئەبم هۆکارەکەی چیە و چی بکەم بۆ ئەوەی وا نەبم؟ توڕە بوون ئەگەر لە ڕووی سایکۆلۆجیەوە لێکی بەینەوە هۆکاری زۆرە ئەبێ بزانین هۆکارەکەی چیە. یەکێک لە هۆکارەکانی توڕە بوون مەسەلەی بۆماوەیی. ئەبینین لە هەندێک خێزان توڕەبوون هەیە و بە شێوازێکی بۆماوەیی گواستراوەتەوە. دواتر باسی چارەسەرەکان ئەکەین. یەکێکی تر لە هۆکارەکان ئەوەیە کەسێک کە ڕۆژانە یاخود زوو زوو تووشی فشاری دەروونی توند بێ و پشتگوێی بخا و هەوڵی چارەسەری نەیا و نکۆڵی لێ بکا، ئەگەری ئەوەی هەیە کە تەحەمولی کەم بێتەوە و نەخۆشی وا ئەبینین، خەڵکی وا ئەبینین کە ئەڵێ پێشتر کەسێکی لەسەر خۆ بووە، بەڵام ئێستا کەسێکی توڕەی لێ دەرچووە. یەکێکی تر لە هۆکارەکانی هۆکارە دەروونیەکانە، بۆ نە هۆکاری خەمۆکی واکە با بڵێن تەحەمول کەم ئەکاتەوە، یا لە حاڵەتی شیزۆفرینیا، یا لە حاڵەتی بۆ نە پەشێویە کەسێتیەکان، ئێمە جۆرێک لە پەشێوی کەسێتیمان هەیە پێڵێن پەشێوی کەسێتی دژە کۆمەڵ. کەسەکە زۆر توڕەیە، دژی یاسا ئەوەستێ، بەسەر جادەیەکا ڕا دار ئەشکێنێتەوە، سەیارە بە حەزەکا بە عەکسەوە لێ بخوڕێ، یانی حەزی بەو با بڵێین بەشێکە لە کەسێتی کە توڕەبوونی هەیە. ئەگەر هاتوو ئەو کەسە خۆی دانی پیانا کە توڕەیە، ئەو کاتە چارەسەرەکەی زۆر ئاسانە. لە ڕێگەی چارەسەری هزری و ڕەفتارییەوە ئێمە قسەی لەگەڵا ئەکەین، وەرزشی خۆخاوکردنەوەی پێ ئەڵێین، واجباتی ئەینێ. ئەگەر چارەسەر بوو باشە، چارەسەر نەبوو دەرمانی بۆ دانێین. بەڵام گرفتەکە زیاتر لەو کەسانەیە کە کەسێکی توڕەیە، ماڵ و مناڵ بە دەستیەوە ناڕەحەت بوون، کەسوکاری بە دەستیەوە ناڕەحەت بوون، لە فەرمانگەیەکا ئیشەکا کێشە ئەنێتەوە، بەڵام هێشتا دانی پیا نانێ کە توڕەیە. ئەوە هەوڵی زیاتری ئەوێ لەگەڵیا تاوەکو یەکەم جار تۆ بڕوای پێ بهێنی کە ئەم کەسە کە تۆ توڕەی و پێویستی بە چارەسەر هەیە. و پاش ئەوە ئەو ڕێگانەی تری لەگەڵا بەکارئەهێنێ. بەڵێ زۆر باشە زۆر سوپاس بۆ زۆر بەڕێز دکتۆر هێمن فاتح حەمە کەریم پزیشکی پسپۆڕی دەرونی زۆر سوپاس سوپاس بۆ بۆ کاتێ ئێوەش. بە ئێمەت بەخشی زۆر سوپاس سوپاس بۆ دەکەم میوانداریەکەتان. بۆ هیوای توانیبێتمان وەڵامی پرسیارەکانی ئێوەمان دابێتەوە وەک هەمیشە دەتوانن لەسەر بڕگەی داهاتووی بەرنامەکەمان لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی لینکەکە لە خوارەوە دەرئەکەوێ ئەتوان پرسیارەکانتان بنووسن و وەڵامی دروست وەربگرنەوە. کاتێک کەسێک تووشی خەمۆکیی توند دەبێت، پێویستی بەوەیە لەلایەن پزیشکەوە ڕێنمایی بکرێت و بنێردرێت بۆ چارەسەر. یەکێک لە ڕێگاچارەکان چارەسەری شۆکی کارەباییە. با بزانین ئەم چارەسەرە چییە و چۆن دەکرێ، ئەو ئامێرانە چین کە بەکاردەهێنرێ، ئەمانە و زانیاری زیاتر لەم بڕگەیەدا دەبینین کە هاوکارم محەممەد ئامادەی کردووە. سڵاو. لە بڕگەی ئەمڕۆمدا باس لە ئامێری ECT ئەکەم، ئەو ئامێرەی کە بۆ بەشێک لە چارەسەرکردنی نەخۆشەکان بەکارئەهێنرێت و بە تایبەتیش بۆ چارەسەرکردنی نەخۆشە دەروونەکان بەکارئەهێنرێت. بۆ ئەم مەبەستە هاتوومەتە سەنتەری چارەسەرکردنی نەخۆشە دەروونەکان لە شاری سلێمانی و یەکێک لە کارمەندە کارمەندە پسپۆڕەکان کە لەم بوارەدا ڕۆژانە کاری خۆیەتی و چارەسەری نەخۆشەکان ئەکات بەم ئامێرە لەگەڵماندایە و بە شێوەیەکی کرداری ئامێرەکەمان بۆ ڕوونەکاتەوانێ بۆ کێ بەکارئەهێنرێت بۆ کێ بەکار ناهێنرێت بۆ حاڵەتەکان چیە کە پێی چارەسەرەکرێت ئەمانە و زیاتریش بەڵام پێش ئەمە با پێکەوە بینەری ئەم ڕاپۆرتە بین کە لەسەر ئامێری ECT ئامادەمان کردووە فەرموون. مێژووی چارەسەری شۆکی کارەبایی، Electric Convulsive Therapy، لە ساڵی 1982 دا کچە پەرستیارێکی لاو تووش ببوو بە خەمۆکییەکی قورس و دەیناڵاند بەدەستیەوە، ئەم نەخۆشییەی وای لێکردبوو کە نەتوانێت تێکەڵی خەڵکی ببێت، نەیدەتوانی هەستەکانی دەرببڕێت، تەنانەت وای لێهاتبوو کە نەیدەتوانی ڕۆژنامەکانیش بە باشی بخوێنێتەوە. بەڵام چارەسەرێک هەموو کێشەکانی ئەم خاتوونەی نەهێشت، ئەویش دوای دوو جەلسە لە چارەسەری شۆکی کارەبایی بوو، ECT. نیشانەکانی نەخۆشەکەی لێ دوورکەوتنەوە، دواتر گەڕایەوە سەر پیشەکەی و لە خوێندنەکەشی سەرکەوتوو بوو و بە پلەی باڵا تەواوی کرد. لە سەرەتادا ئەم ئەزموونەی بۆ هەموو کەسێک باس دەکرد، بەڵام دواتر هەستی بەوە کرد کە خەڵکی بیروبۆچوونیان زۆر خراپە بۆ ئەم چارەسەرە، ئەمەش وای کرد کە چیدی باس لەم ئەزموونەی نەکات. ECT چارەسەرێکی زۆر ڕەزاگران و تەنانەت عەیبە بوو لەناو خەڵکیدا و زۆریش جیاواز بوو لەو ECT ەی کە ئێستا هەیە. ECT لە ساڵی 1938 بۆ یەکەم جار لە بواری پزیشکیدا بەکار هات. لە سەرەتایدا بەم شێوەیە بوو کە پزیشکەکان بڕێکی زۆر لە تەزووی کارەبایان دەدا لە مێشکی نەخۆشەکە. ئەمەش هەموو لەشی کەسەکەی لەرز لێ دەهێنا و زۆرێک لە نەخۆشەکان فێیان لێ دەهات، زۆر کاتیش نەخۆشەکان زمانیان دەگەست یاخود ئێسکەکانی دەشکاند. ECT هاوچەرخ زۆر جیاوازە لە کاتێکدا ئەنجام دەدرێت کە تەواوی لەشی کەسەکە سڕ دەکرێت و تەزوو کارەباییەکان بڕەکەیان زۆر کەمە دەدرێن لە مێشکی ئەمەش ژمارەیەکی ئێجگار زۆر لە خانە دەماریەکانی مێشک چالاک دەکات، لە هەمان کاتدا سڕکردنی ماسولکەیەکان ڕێدەگرێت لە بڵاوبوونەوەی فرمانی کرژبوون بە تەواوی جەستە و تەنها نیشانە کە ئاماژە بە هەبوونی تەزووی کارەبا دەکات لە جەستەی کەسەکە جوڵاندنەوەی قولەپێیەتی. بە شێوەیەکی گشتی چارەسەرەکە ماوەی پێنج خولەک دەخایەنێت، بەڵام هەندێک کەس پێویستی بە کاژێرێک هەیە تاکوو بگەڕێتەوە باری ئاسایی خۆیان. ECT بە شێوەیەکی گشتی بەکاردێت بۆ چارەسەرکردنی دۆخە زۆر قورسەکانی خەمۆکی و کێشە دەروونیەکان و ئەو نەخۆشانەی کە وەرگرتنی دەرمان ڕەت دەکەنەوە. ECT سەرکەوتوو دەبێت بە ڕێژەیەک کە نیوەی نەخۆشەکان یاخود زیاتر نیشانەکانیان بەرەو باشتر دەچێت. لە بەشێکی زۆری حاڵەتەکاندا نەخۆش دوو بۆ سێ جار لە هەفتەیەکدا چارەسەری ECT وەردەگرێت کە بۆ ماوەی چەند هەفتەیەک بەردەوام دەبێت و بەشێکی نەخۆشەکان هەست بە باشبوون دەکەن ڕاستەوخۆ دوای یەکەم جەلسەی چارەسەرەکە، بەڵام هەندێکیان ماوەیەکی زیاتریان دەوێت کە بۆ ماوەی شەش مانگ یاخود ساڵێک دەبێت. بەڵام هەندێک جار پێویستە نەخۆش بە درێژایی تەمەنی لەژێر ئەم چارەسەرەدا بێت و چاودێری بکرێت. ECT هاوچەرخ زۆر سەلامەتترە وەک لە شێوە کۆنەکەی، بەڵام سەرەڕای ئەمەش هەندێک زیانی لاوەکی هەیە لەسەر نەخۆشەکان، هەندێک جار هەست بە ئازار دەکەن یا تەشەنوجیان دەبێت یاخود هەندێک کاتیش ڕشانەوە دەبینین لە پاش ئەنجامدانی ECT. هەندێکیان کێشەی هزر و بیرهاتنەوەیان بۆ دروست دەبێت، بۆ نمونە بیریان ناکەوێتەوە کە خواردنی ڕۆژی پێشوویان چی بووە، هەندێکیشیان ڕووداوەکانی کە پێش هەفتەیەک یاخود مانگێک پێشتر ڕوویداوە بیریان ناکەوێتەوە، بەڵام بە خۆشحاڵییەوە زۆربەیان کێشەی برسیونەوەیان تێدەپەڕێنن. ئەوەی کە جێگەی سەرسوڕمانە ئەوەیە ئەم چارەسەرە بە کرداری سەلمێنراوە کە سوودبەخشە بۆ بەشێکی زۆری نەخۆشەکان، بەڵام هێشتا ڕوون نییە کە ECT چۆن کاریگەری دەکات. خانە دەماریەکانی مێشک پەیوەندی لەگەڵ یەکتری دەکەن بەهۆی تەزووی کارەباوە و کاریگەری لەسەر کیمیایی مێشک دروست دەکەن و بەرپرسن لە دەروون، ڕەفتار، و ڕەوشتی مرۆڤ. ECT دەبێتە هۆی دەردانی neurotransmitters کە پێکهاتەی کیمیاوین و شەپۆلەکان لە نێوان خانە دەماریەکاندا دەگوازنەوە و بەرپرسن لە تەندروستی خانەکانی مێشک و لە هەمان کاتیشدا ECT دەبێتە هۆی دەردانی چەند هۆرمۆنێک کە نیشانەکانی خەمۆکی کەم دەکەنەوە. ECT ئەنجامێکی باشتری دەبێت کاتێک بەکارهێنانی دەرمان هاوڕێیەتی دەکات. لە ساڵی 1995 کاتێک زیاتر لە دە ساڵ تێپەڕ بووبوو بەسەر چارەسەرەکەیدا، پەرستیارەکە بڕیاریدا ئەزموونەکانی لەگەڵ ECT هەیبوو بڵاوی بکاتەوە. بڵاوکردنەوەی ئەزموونەکەی ژیانی ژمارەیەکی زۆر لە خەڵکی گۆڕی کە بەدەست خەمۆکی و نەخۆشیە دەروونەکانەوە دەیان ناڵاند. هەمیشە کاری دەکرد تاکو خەڵکی و پزیشکەکانیش لەم چارەسەرە سەرسوڕهێنەرە ئاگادار بکاتەوە. سڵاو لێبێ کاک کاوە ئەم کاتەوە باش ماندوو نەبی ئەمە ئامێری ECT مان بۆ باسکەی چییە و بەشەکانی چییە؟ بەڵێ ئەم ئەم ئامێری لە بەردەستمانایە ئەمە ئامێرێکی ECT پێوتیە و لە ECT پێوتیە بەڵام ئەمە سێ ئیشمان بۆ ئەکات EEG ECT ECG ئەوەی سێ چارەسەری جیاواز بەڵێ سێ چارەسەری جیاواز ECT ەکە ئەوە ئێمە زیاتر ئەوە بەکارێنین بۆ ئەو مەبەستە کە ECT بۆ ئەو نەخۆشانە ئەکەین کە دوایی بۆتان باسەکەم. EEG ەکەیش ئەوە تەختیتێکی مێشکە ئەوەش هەر پێویستە بەڵام ئێمە زۆر بەکاری ناێنین و ECG ش هەر هەمان کات ئەتوانین بیکەین بەڵام لە جیازی ترمان هەیە بۆ ئەوە ئەیکەین بەنسبەت ئەم ECT یەوە کە بۆ نەخۆشەکان ئەکەین بۆ کی ئەکرێ ئەم بۆ ئەو نەخۆشانەی کێ بۆیان ئەکرێ ئەو نەخۆشانەی کە با بڵێن تووشی نەخۆشی حاڵەتی دەرونیە بن ئەوانە با بڵێن شیزۆفرینیا گرێتەوە، severe depression ئەوانەی کە کەئابەیەکی موزمنیان هەیە، OCD ش هەیە بۆ ئەمانە ئەکرێ و بۆ mania و بۆ depression بۆ ئەمانە ئەکرێ بەعام ئەویش ئەبێ کێ بینوسێ ئەبێ دکتۆر تەشخیسی کا ئەو بیدایەت ئەو نەخۆشە کە ئەچێتە لای کلینکی پزیشکی پسپۆڕ کە تەماشایەکە و عیلاجی بۆ ئەنووسێ و تەشخیسی ئەکا ئەو کاتە ئەگەر پێویستی بە عیلاج بێ لای خۆ عیلاجی بۆ ئەکا وەکوو دەرزی ئایا حەب بێ ئەو شتانە بێ بەڵام جاری وایە پێویستیش بە ECT ئەکا ئەو ECT کە ئێمە ئەو لە عیادەکەی خۆیەوە کە ئەینێرێ بۆ ئێرە بۆ ئەم بەشە ئێمە تەمەن بۆیە نووسێ ECT بۆ کرابێت ئیتر بڵێن چوار جەلسەیە شەش جەلسەیە بەپێی ئەو نووسینی کە دکتۆرەکە ئەینووسێ کە ئێمە بۆی ئەکەین تەبان ئەبێ فحوساتی کامیلی بۆ کرابێت بەڵێ. فحوساتەکەی بۆ کرابێ و ئەبێ بەڵێن ECG بۆ کرابێ ئیحتیمالی هەیە ئەگەر لە تەمەنا بێ ئەبێ. ئیکۆی بۆ کرابێ و کە یەتە ئێرە ئمجا ئێمە ئەبێ لە ماوەی دوانزە سەعاتا هیچ خواردنێکی نەخواردبێ نە ئاو نە نان یانی کەسێک بێ مەعدەی خاڵی بێ لەبەرئەوەی ئێمە بەنجیان ئەکەین ئەمانە. کەواتە بەنج ئەکرێ. بەڵێ بەنج ئەکرێ ئەم بەنجەی کە ئێمە ئەیکەین بڵێن بۆ ماوەی حەوت تا دە دەقیقەیە لەوە زیاتر ناخایەنێ. بەنجەکە بۆچی بەشێکی لەشی نەخۆشەکە ئەکرێ؟ لە ڕێگەی مادەکانی چین؟ مادەکانی ئەو مادانەی کە ئێمە بەکارێنێ پرۆپۆفۆڵە بیدایەت ئەترۆپین بەکارێت پرۆپۆفۆڵ ئمجا سکۆلین بەکارێت و بەپێی وەزنی نەخۆشەکەیش ئەکرێت بڵێن نەخۆشێکمان هەیە وەزنی زیاترە زیاتری بۆ ئەکەین و ئەگەر کەمتر بێ کەمتری بۆ ئەکەین. زۆر چاکە ئەم مادانە کە بەکاریان بۆ نمونە ئەم چەند مادەیەکەی وت هەر یەکێک لەم مادانە ئیشیان چییە؟ ئیشی بۆ نمونە ئەترۆفۆڵەکە ئیشی چییە؟ سکۆلی ئەوەی کە بیدایە ئەترۆپینەکەی کە بۆی ئەکرێ بیدایە secretion ی ناو دەمی نەخۆشەکە ئیفرازاتەکەی نایەڵێ و تەنزیمی لێدانی دڵیش ئەکاتەوە ئەمە بە نسبەت ئەترۆپینەکەوە ئمجا پرۆپۆفۆڵەکە بەکارێن ئەمە بەنجەکەیە ئەو بەنجەیە کە نەخۆشەکە بێ ئاگا یانی بێ ئاگا بێ ئاگای لە خۆی نامێنێ. و ئینجا سکۆلینەکەیە، سکۆلینەکە ئیشەکەی چییە؟ بڵێین بۆ خاوکردنەوەی مەسڵەکانە. لە کاتێکا ئەم سێ مادەیەی بۆ بەکارهێنرا. ئەی نەخۆشەکە چۆن ئامادە ئەکرێت و هەروەها چۆنیش جیهازەکە لەسەری کار پێکرێ؟ نەخۆشەکە چۆن ئامادە ئەکرێ؟ بڵێن ئەو نەخۆشە بیدایەت ئەبێ فەحسی فحوصاتی کاملی بۆ کرابێت کە ئێمە لەبەرئەوەی ئێمە بەنجیان ئەکەین. بەنجەکە عامە؟ بەڵێ بەنجەکە عامە لەبەر ئەوەی ئەگەر بەشکم بۆیە بۆ چیە بێ فەحسی بۆ کرابێ بۆ ئەوەی ئەو نەخۆشە ئەگەر خەلێلێک هەبوو لە بارەی نەخۆشیەکەیەوە یعنی ئێمە لەبەروی بەنجەکەین تەسیر بەنجەکە تەسیری تێ نەبێتە هۆی زەرەرمەند بۆی. زۆر باشە. ئا. لە پاشان بۆ منە ئەگەر من بمەوێ ئێستانە ئەو جیازەم لەسەر تاقی بکەنەوانێ ئایا ئەمە ئەونە بەهێزە کە بۆ منە من بەرگەی نەگرم یانی بۆ منە چۆن تاقیەکەنەوە و لە پاشان ئەمەوێ ئەوەشم پێ بڵێ بڕی هێزی ئەم تەزووە چەندێکە کە ئەم ئامێرە بەکاری ئەهێنن چونکە خەڵکی ئێمە بە عام ترسێکی زۆر زۆریان هەیە بەرامبەر ئەم ئامێرە و بەرامبەر چارەسەر بەکارەبە ئەگەر بە زمانێکی ناو خەڵک پێم بڵێ بڕی هێزەکە چەنێکە یانی بۆ منە وەکو چی وایە ئەم هێزەکە کار لە کەسەکە ئەکات؟ خۆی هێزی ئەم جیازە 50 بۆ 70 جوولە بێت ئەمە ڤۆڵتی نییە ئەمە ئەمپێر نییە ئەمە کەم کراوەتەوە 50 بۆ 70 جوول و هێزێکی کەمی هەیە ئەو هێزە کەمەیش کە بۆی ئەکرێ duration ەکەی یعنی 30 سانیە ئەخایەنێ. کە ئێمە ئەو ECT کە بۆ ئەکرێت و هیچ ترسێک و هینێکی تیا نیە کە بۆمان کرد تەمان وتمان سی سانیە لە ماوەی ئەو سی سانیە ئەو نەخۆشە ئیتر ECT ەکە ئێمە ئەو جیازە کە بەکاریێنێ بۆ نمونە ئەمە جیازەکەیە بابزانین باشە ئەمە بەنسبەتەوە بڵێن ئەمە بیدایەت power ەکەی هەڵەکەین ئەمە power مان هەڵکرد و ئینجا record دەکەینەوە و لە هەمان کاتدا ئینجا time ین ئایا time ەکان ئایا بزانین ئەمە time ەکە بە پێی time ەکەی بڵێن بە پێی و خواستی خۆمانە بڵێن لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر ئەگۆڕێ بۆ هەمانە ئەمانەوێ مناڵ بێ ئەگەر زانیمان تەمەنی مناڵە کەمتر بۆ ئەکەن ئەگەر زانیمان تەمەنی هەیە و پێویستیەتی زیاتری بۆی زیاکەین بە پێی قورسی و جۆری نەخۆشەکەشی فەرق بەڵێ بە پێ ئینجا بە پێ لەوێ duration ەکە دەورە بێن یانی لێدانی ئەو بەڵێ هەم قوتی کارەباکە کەمەکەینەوە هەم قوتی duration ی duration ەکەشی کەمەکەینەوە بۆ نمونە سەیری کە ئێستا بۆ نمونە ئێمە ئەمە ئەمە duration ی ئەو ئەمانەی ECT بکەین دەسەنین بەمە خۆی ئەمە ئەمەی کە ئێستا بینیت ئەمە سی سانیەیە ئەمە بۆ ماوەی سی سانیە ئەو سی سانیە ئێمە ECT ەکە ئایا ئەو تەزووی ئەو کارەبایە بۆ ئەو نەخۆشە ئەکرێت و ECT ش چییە؟ ECT electric convulsion therapy. بەڵێ. ئەمە کورتکراوەی ECT یە. کەواتە ئەم ئەم جیازە کار لە مێشکەکە یانی بۆ منە ئەم تەزووە ئەدەن لە چی شوێنێکی نەخۆشەکە؟ ئەین لە لەم مەنتیقەی ئەین. ئەکرێ یەکێکیان بەکاربێت یان ئیلا هەردووکیان بەکارێ هەموو حاڵەتەکان؟ هەردووکیان هەردووکیان بەکارێنین. هەردووکیان هەردووکیان بەکارێنین بەڵێ. ئەمە لەفافێکە بۆ ناو دەمی نەخۆشەکەیە کە کاتی ئێمە بڵێن بۆ نمونە بەنجمان کردووە بەنجەکانی وەرگتووە بەنجەکانی چۆک پێمان وتی ئەترۆپینەکەیە پرۆپۆفۆڵەکەیە سکۆلینەکەیە دوایەوە ئەم لەفافە خەینە ناو دەمیەوە بۆ ئیخەی ناو دەمیەوە بۆ ئەوەی با بڵێن زمانی نەگەزێ دانی بەر یەکتری نەکەوێ دانەکانی نەشکێ و ئەگەر لە فەرزێکا زانیشمان دانی سەناعەی هەیە یانی دروستکراوە ئەوە بە کەس و کارەکەی ئەڵێن دانەکانی بۆ دەنێن بۆ لەبەرەوەی دانی سەناعەکەی نەشکێ یان ئەگەر دانێکی سەیار بوو ئەبێ زۆر چاودێری ئەو دانەی بکەین. هیچی بەسەر نێت ئەمە بە نسبەت ئەو ئینەوە کە ئمجا ئێمە ECT ەکەی بۆ ئەکەین کە لەو کاتە ECT ەکەی بۆ ئەکەین ئەو ECT ە قوتی ئەو ECT ە 50 بۆ 70 جوولە بێ وەک وتمان باسمان کرد لە مێشکی ئەین. لە مێشکی لە مێشکین کە لە مێشکی مانا تقریبا duration ەکەی 30 سانیە بۆ ماوەی 30 سانیە ئێمە بۆ یەکەین. زۆر باشە زۆر کات لە کاتی بەنجە عامەکانە ئۆکسجین و airway بەکارئەهێنرێت. ئینجا تۆ سەیرکە بەڵێ airway بە چی کاتێ کە وتمان دەفافەکەمان کرە ناو دەمێ ECT ەکەمان بۆ کرد دوای ئیس ئەوە ئمجا ئێمە ئۆکسجین ئەیرێتێ لەبەرئەوەی بۆ ئێمە بەنجمان کردووە تێگەشتی هەتا وردە وردە با بڵێن ئەو نەخۆشە با بڵێن تەبان بیدایە تووشی cyanosis ە بێ تەبان ئەبێ ئۆکسجین وەرگرێت لەبەر وردە وردە کە ئەبینین ئەو کەسە یانی ڕەنگی تەبیعی بێتەوە سوور هەڵەگەڕێتەوە و ئەو ئۆکسجینی زیاتر بۆ ئەگەڕێتەوە نەخۆشەکە. لە پاش بەکارهێنانی جیازەکە کە جیازەکەتان لێیە ئەمجا کە ئۆکسجینەکە بەکارێنن یان پێش ئەوەشی کە جیازەکە بەکاربێنن؟ نا دوای ECT ەکە تەبەن ئێمە ئۆکسجین بەکارێنین هەتا بۆ ماوەی دەقەیەک وردە وردە recovery ئەکرێت چاو ئەکاتەوە زمان ئەکاتەوە زمانی دەرهێنا ئەو کاتە ئێمە نەخۆشەکە هەست دەکەین کەسێکی تەبیعی ئمجا توانین ئیزین بڵێن بچێتەوە بۆ شوێنی خۆی. کەواتە لە ماوەی دە دەقەیا ئیشەکەی تەواو بێ. پرسیارم ئەوەیە ئایا ئەم ئامێرە کە بەکارێنێ ئەم چارەسەری کارەبایە بەڵێ. وەکو شتێک وایە ئەو کەسەی کە بۆی بەکارێن مدمین نابێت یانی بۆ نمونە کەسێک بۆی بەکاربێت ئەبێ ئیلا هەتاکو کۆتایی تەمەنی هەر بۆی بەکاربێت یاخود ئەوەیە هەتاکو حاڵەتەکەی چابێتەوە و ئەو نەخۆشی کە بۆی دیاریکراوە بەم ئامێرە ئەکرێت چارەسەر وەربگرێت و چابێتەوە و تەواو بۆی بەکار نەهێنرێ. ئەمیش وەک عیلاجێک وایە وەکو ئەو یان وەکو دەرزیەکە وایە یان وەکو حەبەکە وایە بەڵام بۆ ئەو کەسانە ئەکرێ کە با بڵێن عیلاج ڕەفزەکەن عیلاج ناخۆن یانی بێ ئاگان ئەو نەخۆشان لە حاڵی خۆیان وەزعیان باش نیە و بە زۆریش عیلاجەکانی رێتیە دەمی ئەکەینەوە یان نایخوا یان زۆرە ئەمە بە زۆریش دایخوات ئەمە ئەوە ئمجا جاری وا عیلاجە خوا ئیسفادە لە عیلاجەکان ناکا یانی ئەچێتە لای دکتۆرەکەی خۆی ئەم عیلاجی بۆ گۆڕێ و عیلاجی بۆ گۆڕێ هیچ دەورێکی نیە مەجبور لەویا پەنا بەینەوە بەر ECT ەکە و ECT ەکەش وەکو پێمان وتی بە پێی جەلساتە شەممە و ئێمە چوارشەمان بۆ یەکەن لە هەفتەیەکە بڵێن دوو جەلسە بەکارێنین. کە بۆیان ئەکەین و و جەلسەکانی چەنێکە بۆیان ئەکەین بڵێن لە چوار دوو چوار شەش هەیشە زیاتری بۆ ئەکرێ بە پێی پێویستی نەخۆشەکە بۆی ئەکرێت. ئەی ئەم زیان و ئامارە لاوەکیەکانی ئەم جیازە بەسەر کەسەکەوە؟ نەخێر هیچ زیان و زیان و لاوەکیەکی نییە بە نسبەت ئەو کەسانەوە کە بۆی وەک پێم وتی هەر عیلاجێکە و کە بۆی ئەکرێ و بۆ ئێمە ئەمانەوێ لێیا سەرعێ دروست کەین. هەنێ کات لە نەخۆشەکان قسەیانمان وەرگرتووە ئەڵێن لەو کاتانە گێژە بن یان بۆ نمونە بە تاکیدەوە بیرکردنەوەی شتەکانیان باش نامێنێت. بەڵێ بە نسبەت ئەمەوە چی؟ بەڵێ ئێوە ڕۆژانە لەگەڵ نەخۆشەکانا بەرکەوتەتان هەیە؟ ئێمە بۆ کە بۆیان ئەکەین تەبعەن ئەو ئەو هەنگە خرافات هەنگە شتی یانی نەخوازراو لە مێشکایەتی یان ئەو کەسە بێ ئاگایە لە حاڵی خۆی. یانی ئێمە کە بۆمان کرد وردە وردە ئەو نەخۆشە هەستەکەی کە یەکەم جەلسە نا بەس لە دووەم جەلسە هەستە هەستەکا کە نەخۆشە بیدایەت کە پرسیاریشی لێ کەڵێ نەخێر من نەخۆش نیم یانی زۆر بێ ئاگایە لە حاڵی خۆی بەس کێ هەستی پێ ئەکا باڵێن دەوروبەرەکەی و ئەو کەسانەی کە لەگەڵێ ئەژین سەیرەکەی تێک خۆی ئەم نەخۆشی دەروونی پێ تێکچوونی باری کەسیەتی. زۆر چاکە. کەواتە تەنها هەر ئەمە زیانە لاوەکیەکانی ئەم ئامێرەیە. زۆر سوپاستان ئەکەین سوپاس بۆ سەنتەری چارەسەری نەخۆشە دەروونەکان لە شاری سلێمانی هیوادارم هەمیشە تەندروست بن. یەکێک لە ڕێگاکانی کۆنترۆڵکردنی خەمۆکی و دڵەڕاوکێ بریتیە لە خەوێکی تەندروست. با بزانین ئەو خۆراکانە چین کە یارمەتیمان دەدەن بە باشی بخەوین. فەرموون بینەری ئەم ئینفۆگرافیە بن. لە بڕگەی ئەمجارەی دەرمانەکاندا باس لە levothyroxine ئەکەین. با بزانین ئەم دەرمانە چیە و پێکهاتەکەی چیە؟ کێ دەتوانێ بەکاری بێنێ و بەکارهێنانیشی زەرەر بۆ کێ دەبەخشێ؟ ئەمانە و زیاتر لەم ئینفۆگرافیایە دەبینین کە هاوکارم ڕاستی ئامادەی کردووە. تەواوی بڕگە بابەتەکانی ئەمجارەی SPU Health مان پێشکەش کردن. لە کاتی هەبوونی هەر کێشەیەکی دەروونی سەردانی پزیشکی دەروونی بکەن. تەندروست بخۆن تا تەندروست بژین. هەر ساخ و سەلامەت بن.